نادرم ناتێسە سەریان بڕم نا لۆ سەربڕینم بەس بەخشیشم دایتمە خەرچین عنی کابە لۆ مەزرعە چی بۆ عەزیلەی بۆ جوتە شەبیتن دایتم بەس نا وەکو سەربڕین نادرم ناتی سەربڕم. ئەوەی کە دەیبینن ژمارەیەک بزنی چێوین کە لە ناو گەڕەکی سیدو پارک دا دەژین. ئێمە هاتوینەتە ئێرە ژمارەی بزنەکان 11 بزنە دەمەوێت ئێستا لەگەڵ خاوەنی ئەو بزنانە قسە بکەم بۆ ئەوەی کە بزانم چۆنە بزان لێرەکە بەخێو دەکا و بەتەمایە چیە لەو بزنانە بکە کاک شاخوان سڵاوت لێ بێ گەر بێتە ئێرە پێم بڵێ ماوەی چەندە ئەو بزنانە بەخێو دەکەی لێرە بەخوای ئەوانە تقریبا دوو سار دەبی دوو سار زیاترە لەلای برادێک جوتەکەم لۆ هات گچکە بوون ئەوە جا بە مەمۆ شیریش توا بەخێوم کردن دوای گەورم ماشەڵە ئێستاوە تقریبا بە 12 سەر بەس هەندێک کەشم برتە گوندی نانی لە بۆی جێیەکە ناو شاریە بەس ئەم کەیفیۆم پێ دەگە عالەمە ئاشنایان عین لەگە عالم عالم زۆر کەیفی دە شتێکی جوانە ناو شارە. هیچ گلەی ناکا شتێک. نەخێر هیچ کەس کەس گلەی نەکرد بەس ئەوەتە خەرکە ڕسمی دەگری و پێیان عەنتکێ نەعی ناو شاری ئەو شتە دەگمەنە ناوی بزنی چیوی ناو شاری و شەوان زۆر خەرک دێن عەی مسکوانە دەڕۆن هەتا هێوارێ جارێ ناو شاری دەسڕن ناو مەعلەکان کەس بەردوشتیان تێ ناگرن عەمدێ لە خۆی بەزای بەس عەی شکانەوەی سیارە یا مندار بەریان لێدە یان شتانیان نییە. ئەی خۆیان هیچ زەرەر و زیانێکیان نییە مەسەلەن شت بشچێنن یان ئەو باخچە شتانە کە لێکوانەیە گوڵ و شتەکانی بخۆن بەخوا ئەوانە دەبیتن بەس باخچەکان ئەوڕۆ ماشەڵا هەموو سیازیان هەیە وەڵا زەرو زیانیان نەبووە تێ ئێستا بەس قەرپن نعنی لۆسە دار و دوار و ئەوانە دەچن نعنی لەسە بینا شتووە لەسەر بینایەک تاوە نەبیە قات بی دەچن سەر خۆیان فڕەدەن ئەو شتانیان هەیە بەس قەزیە گوروش تواش ئەگەر لە پێش دەکەی مارە لە مەرکانە چی بووە بخۆن ئەویش گلیان لێ ناکەن ناگە کەیفی پێ دی خەڵک زۆر کەیفیان پێ دی ئەویان ناکەن ئەو هەبووە چوومە گوت تەعویم تەعویزتان دەکەمەوە گوتیان نامانەوێ لە بۆی شتەکەمان پێ جوان بوو لە باندی گوت دعا هیچ تەعویزیان لە من نەکردەوە. باشە بەتەمای چیان لێ بکەی هەر ئەوا بەخێویان دەکەی یان چۆنە؟ بە قورعان ئەو حەز و ئارەزووی خۆمە لە مێژە هەیتم یعنی گەلە کەیفم پێیان دێ هەر عەزم دێ بەخێویان کەم بەس ئەوە تێ حکومەت ئەوە هەر دەکەیت تەنیشتی خۆمی خۆمە وتم سیاس دەکەم دوار دەکەم ئەو بەتمامە دوار بکەم دوو غرفەیان لۆ بکەم و بەس نابی زۆریش بچکە لە بۆی برێنەرێ پاشماوەیان هەیە خزمەتکردنیان بڕە قورسە کە دەبی بە عادە خایەن بام لەکەریان دەبی بیان کوتی معادل عەلەف شتیان لۆ دێنم ئەمن بێجگە زۆر نازادانە جیاگۆر هەیە دایان دێن دەخۆن ئەنعین برگ دەبی ئاگار لێیان بی. ئەی هیچانت سەر نەبڕیوە بۆ خواردن یان شتێک؟ نادرم ناتێسە سەریان بڕم نا لۆ سەر بڕینم بەس بەخشیشم دایتمە خەرچین عنی کابە لۆ مەزرعە چی بۆ عەزیلەی بۆ جوتە شەبیتن دایتم بەس نا وەکو سەر بڕین نادرم ناتی سەر بڕم. ئەی هیچیان مردار بوونەتەوە یان شتێک لەبارەی؟ نەخێر تا ئێستا نە مردار نەبینەوە الحمدللە نا مردار نەبینەوە تا ئێستا لە خوای بە زیاد بی. دەستەکانت خۆش زۆر سوپاس. گەلە مەمنون سوپاس. ئەوە گوێبستی بوون وتەی کاک شاخەوانە دەربارەی بزنەکانی. پەیوەندیم بە تریفە نەجاتەوە کرد بەڕێوبەری شارەوانی شەش و پرسیارم لێ کرد ئایا ڕێگە پێدراوە ئەم ئاژەڵانە لە ناو شار بسوڕێنەوە ئەو بە 964 وت ڕێگە پێدراوە بەڵام بە دوو مەرج مەرج یەکەم ئەوەیە کە ئەم ئاژەڵانە تەنها بۆ جوانی بن و ئەوەی کە دەبین ئەم بزنانەش هەر بۆ جوانی ڕاگیراون و مەرجی دووەمیش ئەوەیە کە نابێ خەڵک گلەی لەم بزنانە هەبێ و خاوەنەکەشی کە کاک شاخەوانە دەتوانێ سەردانی بەڕێوەبەرایەتی شارانی شەش بکات لەوێ موافقە وەرگێ و بتوانێت لەسەر زەویەکەی خۆی ئەو زەویەکە هەیەتی لەوێ باخچەیەک بۆ ئەم بزنانە دروست بکە.